و بیسەرە ئازیزەکانم لە هەر شوێنێکن سڵاوتان لێبێ و کاتتان باش. بۆ ئێوارەی سلێمانی ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز کاک نواف کڵیچمان کردووە کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی نێودەوڵەتی پیشەسازی و پیاوانی کارن. بۆ ئەمڕۆ قسە و باسەکەین لەسەر پەیوەندیە بازرگانیەکانی هەرێمی کوردستان و باکووری کوردستان. بەڕێز نواف بەخێربێی سەر سەر و سەرچاو. گەلەک سپاس پاشێو خانم. زۆر سپاس بەخێر بێی. مەمنونم تۆ باشی بەخێر بێی سەرچاو. زۆر سپاس. سەرەتا پێم خۆشە پێش ئەوەی دەست کەم بە پرسیارەکانی تەوەری پرۆگرامەکە بەڕێزتان وەکو سەرۆکی کۆمەڵەی نێودەوڵەتی پیشەسازی و پیاوانی کار بزانم ئەم کۆمەڵەی ئێوە کەی دامەزراوە چەند لقتان هەیە چۆن ئیش و کارەکانتان بەڕێوە ئەچێ؟ پاشێو خانم گەلەک سپاس ji بۆی مێڤانداریەوە و ئەم سپاسی خۆش ئێگو تەلەڤزیۆناوە دفەڕژن ئێگو تاقیب دکن سپاسی خۆش وارە تشینن وسیات ساڵا 2021 لە باژارێ مێرسینێ مێرسینا ترکی مە ئاڤا کرد ینی ڕئیسێ وێ ئاڤاکردنێژی ئەزم ئیرۆ ترکی 25 باژارێ ترکی تەشکیلاتا مە هەیە فەرعی مە هەنە. بەڵێ. و دەرڤە ژی نها 20 دەولەتا فەرعی مە هەنە. لە عێراقێ ژی تەمامی عێراقێ زانێ 19 وەلایەتن تەبلو باژارێ هەرێما کوردستانێ 12 وەلایەتا باشە. فەرعی مە هەنە. دە هندروێ سێ ساڵادا پاشاو خانم ژ 19 وەلایەتی عێراقی 16 وەلایەتە ما تجارەی ترکی برنەوە یعنی باژارێک و ئەم نەچونێدا لە جنوب ئەم بێژن قوت و دیوانیە و متەنە سنرێ عەرەبستان ئەv هەرسێ ژغینی بە هەرسێ باژارە باژارەی عێراقی حەممە تجارەی ترکی برنە تەبی گەلک هەنێک ژوە گەلک جاران بچوونە وەکە باسرا وەکە نەجەف کەربەلا بەغدا و مووسل و کەرکوک و زاتەن ئێ هەرەما کوردستانێم گەلک جارە هاتنە یعنی باژارەی هەرەما کوردستانێ ژی ئەم چوونە حەمکا مەسەلە سۆران بگرە زاتەن سۆران و زاخۆ نوبوونە سەر بخوا دهۆک و سلێمانی و هەولێر ئەم گەلەک جاراتین. زۆر باش بزانم کار و چالاکیەکانی ئێوە پیشەسازی ئێوە لە چ بوارێکە ئێوە پیشەسازی بەچیەوە ئەکەن؟ ئیرۆ سەکتۆرە حەمکەدا ئەندامی مەهەنە پاشێو خانم ئەم تخوازن گۆ باژارێ گۆ ئەم چوونێ دەژی دەولەتێ گۆ ئەم چوونێ ئەم هەم ژ بۆی ئەندامێ خوا و هەم ژ بۆی دۆستێ خوا ئەم پازارنا نوو ژوارە چێ ببن تجارەتا ما بوارە چێ ببێ مەسەلە هەیڤا مانگێ شەش شەشێ وێنە ئەم چونە لیبیا ترابلوسێ بەڵێ مە تجارێ خۆ برنەور و مانگا شەش دیسە 28 ئەم چونە شامێ دەماسکوس بەڵێ پایتەختە سووری ئەم چونەور و ڤا ئەم هاتنە ئیرۆ ئەم سلێمانیەنە ئینشەڵا سبەی ئەمێل کەرکوکێ بن ڕۆژە چارشەم بێژی ئەمێل هەولێرێ بن بڕاستی سلێمانی باژارێکی دیرۆکیە سلێمانی باژارێکی خوەندەڤانە باژارێکی مۆدەرنە ئینسانێ سلێمانی دنیاە دگەرن بێتر پێشکەتینە ئەم سلێمانی وەختێ گۆم تێنە برد ئەم وەکە گو ئەم باژارێکی ترکینە ئەم خۆ غەریب نەحەسبێنم و غەریب نابینن وەک گو ئەم مالا خۆنا ئەم ولو دبینن سلێمانی پێش دکەوێ یعنی هەر سەفەرا گۆم تێن پێشکەتن چێ دبێ یعنی و هالوژی ئەز بێژم پاشای خانم ئیرۆ ئەم سپاسیە خوا ژ سەرۆک کومەرێوە کەک نێچیرڤان بەرزانی رێ تشێنن و ڕئیس وەزیرێوە کەک مەسرور بەرزانی و ڕئیسێ پارتیەوە ژی کەک مەسعود بەرزانی. ئیرۆ براستی باژارێ هەرەما کوردستانێ و باژارێ عراقێ تێنێ بەر هەv ئیرۆ فەرق 10-15 ساڵ چێ بوونە ون پێش کەتنە و یا موهیم ژی ئیرۆ ئەز دێنێ خو دمێ دە تشتێک و ئەزانم ئەز بێژم بەلکی هەنێک کێماسی من وردا هەبن. بودجە مەسەلە هەرێما کوردستانی بەلکی سەدی 17 ئەما ئەز باوەرم نیڤێ ڤێ ژی ناستێنن نیڤێ ڤێ نایێ و گۆرا وێنا دیسە ئەف پێشکەتن چێ دبێ ژوەیەکێ ئەم سپاسی خوەش حکوومەتا وە هەموو کارە ڕئیس کۆماری وەرە ڕئیس وەزیرێ وەرە ڕئیس جێگر ڕئیس وەکیلێ ڕئیس وەزیر را و حکوومەتا وە وەزیرە هەموو کارە سپاسی خوەش وەرە تشیرن سەرکەفتنێم تخوازن ئینشەڵا هێ بێهتر وێ پێش کەڤن ژن هاو پێدا. بەڵێ بزانم ئاستی پەیوەندی بازرگانی، ئاستی پەیوەندی تیجاری لە نێوان هەرێمی کوردستان و تورکیا لە ئێستا لە چ ئاستێکە لە چ قۆناغێکە چۆن ئەیبینن؟ پاشێو خانم ئیرۆ ئەم دەینەی خۆدنێدا دناو جیرانێ مەدا یعنی دەولەتێ دورا ترکی تجارەتا مەی مەزن یا یەک ئەمین بە هەرەما کوردستانی و بە عێراقێ رەیە. ئەڤ سێ ساڵێ داوی یعنی تجارەتا گو بەس فرۆتن فرۆتنا ئەم ئیخراجات دبێژن ئەکسپۆرت فرۆتنا ترکیش بۆی هەرەمە کوردستانی و عێراقی ساڵانە 13 ملیار دلار دەرباز کردیە 13 ملیار دلار بەڵێ. ئینشەڵا ئەز باوەرم هێ بێهتر وێ پێشی کەوێ بەری دە هەفتیا ڕئیس وەزیرێ عێراقی ئەم ئەم عەلی زەیدی هاتە ئەنقەرە مێوانێ ڕئیسێ مە بوو دوێ پرۆگرامێدا ئەم ژی سەفیری ئەنقەرە ئێ عێراقی ئەم داوەت کردبوون ئەم ژی داخلی ئیجتماع بوون ئیجتماعێدا وەکیلی ڕئیس وەزیری عێراقی و وەزیری خارجی دکتۆر فواد حسین هەبوو و وەزیری عێراقی تجارەتی وەزیری وێ نەقلێ و وەزیری مەی تجارەتێ ژی هەبوون و گەلەک کۆمپانی مەزن ئێ گو بە عێراقێ رە تشتغلن هەموو ژی داخل ببوون. ڕاستی پێنج عەقد چێ بوون نەقەبا عێراقی و ترکی دا ئەو زەحف باش چێ بوو. یەک ژوا زاتەن ترکی وێ پەترۆلێ ڕۆژێ ملیۆنێک و 100 بەرمیل پەترۆلێ وێ کرێ ژ عێراقێ و یادە دووە رێکا پێشکەتنێ باشێ خانم ژ مینا مینا کەنوو چێ دبێ باسرا ژ مینا باسرا سەر عێراق و هەرەما کوردستانێرە و سەر ترکی دەوێ چێ ئەوروپا 1200 کیلۆمەترە ئۆتۆبان رێ چێ دبێ 1200 کیلۆمەترە ژی ریا ترێنێ قەتارێ ترێنێ بێژنێدا ریا ترێنێ وێ چێ بێ ئەو ئاقتاوێک کردن شەرکێ مەی ترکی وێ پرۆژێ چێکن ئیشەڵا هەندروێ 5 ساڵە دەگو خودێ بێرێ گەرەک ئەو خلاص بێ. واتە ئەمە واژۆی لەسەر کراوە ئەم پرۆژانە؟ ئەو یانی لە بەرنامەیە کە ئەم پرۆژانە بکرێت؟ یانی وەختێ گۆ هاتبوو ئەنقەرە بێنە بەڵێ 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 ئیمزای لەسەر کرا؟ مزەکرنا مزەکرن وەزیری وەی ئێ عێراقێ ئێ نەقلێ پێشی ئیمزە نەکردبوو ئەمە ئیمزە کرد بێ تەرێ ئیمزە کرد ڕئیس وەزیری وە گۆتێ گۆ ئیمزە بکە ئیمزە کرد یانی ئەو پرۆژە گەلکی موهیمە چونکی ڕێ ون زانن ڕێ پێشکەتنە پاشێو خانم ڕێ زەنگینیە یانی ڕێ ئەم بێژن نەگو بەس ڕیا سەیارە تەنێ ڕێ گو هەبێ یا تەیارێ ڕیا بەحرێ ڕیا قەتارێ ترێنێ مژی لور دوێ ئیجتماعێ دا ئەژی ئاخفیم یانی یەک ژێ خواست کو سەیارێ مەی ترکی یانی هەر نە بەس هەرەما کوردستانی بن هەر نە تمامی عێراقی هەر 19 وەلایەتە بەڵێ. و یا دووە مە خواست کو مەسەلە ئیرۆ لە براهیم خەلیل یانی گومرکاوە چار بچار هەمە تشت رەسمی تێ ئەما دڤا قاپی عێراقی دیدا هەنک ژێ نەوەکە براهیم خەلیل بەڵێ. هەنک کێماسی دوا دەهانم تخوازن گو ئەو ژی وەکە براهیم خەلیل سەر بسەکن چار بچار هەم زەریبا وێ چێ بێ هەم باج و گومرگ رەسمی چێ بێ. بەڵێ. و یا سیا ژی مە خواست گو ژ هەرەما کوردستانێ سەفەرێ تەیارێ ژ بۆی مێرسینێ. Îro Reîs Wezîrê me pardon Reîs Komarê me Recep Tayyip Erdogan yanî heqlî ye dibêje dibê dinya ji pênca meztir e. Dinya ji pênca meztir e. Îro em jî em jî dibêjin mesela me jî li wir got me got Tirkî ji siya meztir e. Tirkî ne 81 bajarê me heye. Ne ku Îstanbul û Enqere Îzmîr tenê heye. Em dixwazin ku ji Herêma Kurdistanê mesela ji Hewlêrê û ji Silêmaniyê û ji Bexdayê seferê teyarê werin Mêrsînê jî. Bele, bele. Ew muhîm e îro înşallah îro hûn zanin ez hinek behsa Mêrsînê jî ez dixwazim bikim. Li Mêrsîn firokexaneyê lê ye waye? Firokxane heye Paşew xanim di Tirkî de ya çaremîn e. Ya mezinbûnê yek jê Îstanbul ya ku nû çêbûye, yek jê ya duwa li Anadoluya qasî Sabiha Gökçen e û ya siya Antalya ye û ya çara Çukurova ye. Neqeba Mêrsînê û Adana ye. Firokxana çaremîn e Tirkiyê de ya mezin e. Înşallah em dixwazin ku seferê teyarê ji Silêmanî û Hewlêrê dest pê bike. Înşallah, înşallah. Hem ku dest pê bike Hem ticareta neqeba Herêma Kurdistanê û Tirkî bêhtir wê zêde jî bê, hem ji bo wî nexweş ku werin ev der îro nexweşê ku werin mesela li Îstenbolê perê ku dine Îstenbolê li Mêrsînê hem mêwa tedawî kin û hem tatîla xwe jî wê kin bi eynî pera ji wê kêm dixwazin ku sefer dest pê bike. Îro Mêrsîn jî bajarekî stratejîk e Başew xanim di Ew her çar rê li cem me hene. Îro mîna mezin yekemîn li Tirkî li Mêrsînê ye. Bele. Mintiqa hurra ya yekemîn li Mêrsînê ye. Organîze sanayî bölgesî em bêjin cihê ku fabrîka û mamel çêdibin 12 wê bine 12 niha. Yanî bajarekî senayî ye. Bele. Bajarekî Ziraetê ya. Kuştukalî ya. Kuştukalî ya gelek tişt mesela ev em bê bi tirkî dibê narenciye pirteqan û mandelî û lîmon ew tirkî de yek emîn cem me çêdibin. Mûz ê gelek cem me çêdibin mûz. Wate zewekî be pîtî heye. ئەتوانێ بەرهەمی زۆر بەرهەم بێنێ لە مەرسین بەڵێ. و بزانێ بەحرە بەحرە مە هەیە ساحیلە مە بەر بەحرێ ترکی دەیە مەزن جەم مەیە ئیرۆ ji Mêrsîn temam bajarê me dî jî xweş nema sahîla me ji bajara Hemika xweştir e ya ber behrê. ئەتە شارێکی گەشتیاریشە لای ئێوە؟ سیاحیە لای ئێوە؟ سیاحیە هەم جهێ تاریخی بەڵێ بەڵێ مێژووی دیرۆکی دیرۆکی هەنە و هەم ژی مەسە بەحر هەیە پاشێ خانم پشتی 15 دقە دی دەردکەوێ چیە زۆزان بەڵێ بەڵێ gelek zozanê me jî hene ji wê yekê em dixwazin ku Silêmanî jî dostê me Silêmanî jî werine wir em wa li Mêrsînê mêvan bikin Mêrsînê bibînin. İnşallah. Rastî bajarekî erzan e jî ne ku yanî biha ye. لە چاو شارەکانی تری تورکیا لەوێ مەسەلەن کەلوپەل هەرزانترە بابەتەکان هەرزانترە بەڵێ بەڵێ gelek îro bajarekî kozmopolitîk e ji her heft heremê Tirkî jî însan lê hene. Mesela li Kurd jî li wir zehf in. پێکەوە ژیانتان هەیە لە مێرسین. Li Mêrsînê mesela ji bajarê li Mezinê belkî li Mêrsînê ê xelba yek jê Mêrdînî ne. Ji Mêrdînê hatine wir. Bele. Diyarbekirî hatine wir, Urfa hatine wir. Bele, bele. Çolemêrg hatine wir, ji Wanê hatine wir, Bitlîsê û û Malatya û Elazîz û باش. bajarê hemika hatine Mêrsînê. با با زۆر دوور نەکەوینەوە لە تەوەری پرۆگرامەکە بەڕێز نەواف پێم خۆشە باسێکی ئەوەشم بۆ بکەی بزانم کێشە و بەربەستەکانی بەردەم مەسەلەن بازرگانی بینی تورکیا لەگەڵ هەرێمی کوردستان چین؟ ئەو کێشە و گیروگرفتانە، ئەو ئاستەنگیانەی کە یەنە بەردەمتان چیین لە هەرێمی کوردستان؟ بەڵێ بەڵێ مشکیلی ئەو مشکیلانەی کە ڕێگرن لە بەردەم مەسەلەن بازرگانی بینی هەرێمی کوردستان و تورکیا. یعنی ئیرۆ مشکلە مە یەک ژێ دەرگهێ مە یەکی تەنێە. Mesela îro neqeba Îranê û Iraqê belkî şeş heft dergeh hene. Bele. Êma îro dergeh yekî tenê Xabûr e. Rojê du hezarê erebê mezin, seyarê mezin, 2000 erebe têne Zaxo û 2000 erebe jî derbasî Tirkî dibin. Yani em dixwazin ku dergehine nû vebin. Ew yani îro dergeh çiqa zêde bin bêhtir çûn û hatin wê zêde bê. Ew yek û ya di dua li her du şixa jî hem însanê me û hem ticarê me jî disekinin wextê ku çin û tên disekinin. Yani ewna çareserî ji wê re ew muşkule jî were çareserkirin baş e. Çünkî gelek însan disekinin dergeh de ne tişkî nexweş îro werin hem ji bo însanê mesela ê Iraqê ê Herêma Kurdistanê ê Tirkî ji sekinandin nexweş e dergeh de ku bisekinin û ya dî jî berî niha jî min behs kir seyarê me Paşev Xanim têne Herêma Kurdistanê serbest yani heta Helebçe diçin. Bele. Em dixwazin ku herine nav Iraqê seê. Herine heta Basra, herine Nasiriyê, herine Meysanê yani herine Cunub jî ew kêmasî heye inşallah ew jî ew jî em dixwazin ku hal bê. Û ya dî muşkuleke dî jî heye wextê ku em malê me tê vir ticarê me mal tifroşê vir pere dereng tên pere. Pare. Yani ew firaxê ku hatine vir mesela eksporta ku hate vir bedelê wa yani perê wana berê heftîkê deh roja dihatin niha mişkule heye niha mehkê meh û nîvekê nayên yani ew transfera pera ew sorun heye inşallah ew mişkule ku hal bê baş e. Û yeke dî jî Paşev xanim li wextê ku Werin Herêma Kurdistanê mişkûleyî ne firaxî ma. Ma wextê ku herine nav Ereba li Mûsil û Kerkûkê ji wa zarîbeke dî distên. Ew jî mişkûle ye. Îro di nav dewletekê de du zarîbe werê standin mişkûle ye ewna. Ew înşallah ew jî em dixwazin ku çareser bibe. باش بزانم نرخی گۆڕانی نرخی دراو لە ئێستاە مەسەرەن دۆلار لە بەرزی و نزمیایە بۆ نمونە هەندێک کات دۆلار بەرزە بێتەوە نرخی دۆلار و دراوەکان هەموو دراوەکان بوون لیرەی تورکیە پارەی ئێمە عێراقی بەسەن لە لەیەک ئاستا ناوەستی ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر بازرگانی ئێوە لەسەر مەسەرەن زیان و قازانجی ئێوە؟ بەڕاستی ئیرۆ لە جەم وە لە عێراقێ و هەرێما کوردستانێ ئەم بێ ئیستیقرار هەیە دینار لە هەمبەرێ دۆلارا جێ خۆ دگرێ. بەلێ. ئێمە پەرێ مە ترکی هەبکی دەیەرێ خۆ وندا دکێ دەیەر وندا دکێ ئەو ئەو مشکولەیە و ئیرۆ چقا مەسەلە دۆلار زێدە ببێ ji şerîkê me ku mal diçîne derve ji ware baştir e. Niha mesela vê yarê zêde nabe sekiniya dolar sekiniya qarşî perê Tirkî jî sekiniya. Hinek tabii hinek ekonomîk yani Tirkiye îro dewleteka sıkıntiyê muşkule çêbin jî sıkıntiyê ekonomî û hal dibin. Çünkü gelek îro Tirkî dewleteka hem tarîxî ye hem dewleteka mezin e. Gelek sektorê hene. Ne mesela weke cem wa mesela galera we yek yek emîn petrol e. Petrol got sekinê sıkıntı ye. Tirkî ne wilo ye. Tirkî galera wê turîzmê heye, galera wê kuştûkal heye, galera wê sanayî heye. Yani gelek tiştê we hene. گەشتیاری گەشتیارەکەتان لە هەمووی یەک بسەکنێ ژی ئالتەرناتیفێ دی دەوام بکەن. Yani îro bi rastî ez deynê xwe dimê de ez ê yani şibaka gedîzê meyzînim mesela berê xwe dê Herêma Kurdistanê îro li Iraqê Seîd çiya li cem wan e. Li Hewlêr û Duhok û Silêmanî ne. Ev çiyayê we gerek mesela hikûmeta we jê fêde dîtibane. Xistibane ji bo seyahetê. Tesîsê seyahetê çêkiribane. Îro mesela ji Iraqê, ji Kuwêtê, ji Yemenê, ji Qatarê, ji Erebistanê, ji Urdunê, ji Sûrî wî. مێڤان ji we re ên ji boî seyahetê. Çimkî bi rastî ev çiya li ti devera nîn. Mesela ez bawer im ez bê ji nav ji Kurdistanê bi xwe de çiya nîn newlo li nav Iraqê. Yani di va çiya de gerçî hikûmeta we xwedî proje projeke wê heye gerek ez ne şaş bim li Soran Bele. Projeke wê xine hem Soran ji bo kuştûkalî organîk yanî fêkiyê organîk. Bele. Û hem jî ji bo turîzmê yatırıma wê çêkin. Heta wextê ku em çûn berî bi çend meha em çûne Soran Mihafiz wekîl em gerandin em çûne bi teleferîkê em çûne serê çiyayê Korek 3060 metre bû. Bele berze bele bele. Hatta digot projeke me dî nû heye niha em ser dişixulin çar çiya wê teleferîk 10 kîlometre û nîv ser çar çiya wê zîvirê. Ew proje muhîm e înşallah ku çê bibe baş e. Yanî dixwazin ku tiştê nû çê bin, pêşketina nû hebe ji bo seyahatê, turîzmê. Yanî înşallah pêş de ez bawer im li Herêma Kurdistanê jî yanî yek petrol wê bê ya di duwa geçim qaynax wê bê turîzm. Wekî dî mesela em deynê xwe dinê de bi rastî kuştûkal jî va salê dawî Gelek tişt cem we çêdibin tişine derve jî. Mesela hinar Helepçe û Silêmaniyê çêdibin tişine derve. Patat am dê patatêz Patateş bale patateş hinardê derewa kirê Patat şêne dere patatê we bi rastî xweş in yanî tehma we xweş e jî ne weke Şîrîn e lay ême patate lay ême şîrîn e. Tişêne gelek dewleta yanî kuştûgal jî ez dibê pêş keve înşela çunkî ev der bajar e yanî dewleteke ziraetê ye. Ji wê yekê jî înşallah wê pêşketin hebe. Înşallah. Bizanim beyanî ez çî bo Kerkûk. Pêştir Kerkûk bînî wa? Sibayî min Kerkûkîn înşallah. Yekem car te ê bînî? Na gelek car ez Gelek car. Bizanim li Hewlêr û Silêmanî Dihok, Zaxo ئەمانە کە ڕۆشتووی هەڵەبجە کامیان لای تۆ وەکوو مێرسینن یعنی هاوشێوەی مێرسینن؟ تۆ خۆ لەوێ ئەژی ئێستا لە مێرسین ئەژی. بڕاستی ئەز مەسەلە ئەز هەولێر بێژم هەولێر ئەز نە شاشمم بەلکی دنیایێ دە دکەڤێ 50 دە ji بۆی ئەمناتیێ کەس ملت ترسێ گو غەلەتیێ بکێ لە هەرێما کوردستانێ و لە هەولێرێ و سلێمانیێ چونکی یەکی گو سوج بکێ زانێ گو وێ جەزای خۆ کشێنێ ئەم دەوامری ئەم دبێژنە تجارەی خۆی ترکی ئەم دوی وەرنە هەرێما کوردستانێ باژارێکی یانی جێ گوم چنە دە ئیرۆ ئەمنیەت هەیە لەوێ. ئەمنی و ئاسایش هەیە بە دڵنیاییەوە. تا چەند ئەوە ڕێگە خۆشکەرە بۆ ئێوە ئەم ئەمنیەت و ئاسایشەی لە هەرێمی کوردستان هەیە تا چەند بۆ پیاوانی کار لە تورکیا ڕێگە خۆشکەرە ئاسانکاریە کە ئێوە لێرە ئیش ئەکەن تا چەند مورتاحن؟ ڕاستە نا ئیرۆ مەسەلە ڕاستی لە هەرێما کوردستانی ئەم یانی سەعات دوازدەی شەڤێ ژی ئەم دگەرن ت مشکولە نینە و ئەمنیەت هەیە یانی ئەم قەناڵەوە ئەم تجارەی ترکی ژی ئەم داوەتی سلێمانیە دکن ئەم داوەتی حەلەبچە دکن هەولێر زاخۆ دهۆک سۆران ینی هەم ئەمناتی هە ئیرۆ ئەز نەشاش بم لە هەرەما کوردستانی تەنێ پاشای خانم زێدەی 1500 شرکەتێ ترکی کۆمپانیای ما لە ڤر شغلێ. بەلێ بەلێ. گەلەک ئینسانێ مە لە ڤر کار دکن یانی شغلکەر جی هەنە. بەلێ. ئینشاڵا ئەڤنا هەیە وێ زێدە بێ و پێشی دکەڤێ ئیرۆ ئەز بەهوەرم هەولێر di rojhilata navîn de wê Dubai derbas kî. Hûn zanin di piştî heştêyî sala 1980 te dît Bêrût Di Rojhilata Navîn de Bêrût pêşketî bû. Lubnan, Bêrût. Piştre Dubai pêşket. Ema niha Hewlêr gelek gavê pêşketinê tavêjî. İnşallah ez bawer im di Rojhilata Navîn de wê bê merkezeke ticaretê wê pêş bikeve. İnşallah. Îro zêdeyî seh dewletî Konsoliyê wana li Hewlêr hene. Îro ticarê me vir jî. دنیای سەعێ دگەرن ئێ هەرێما کوردستانێ. دۆستانیە مە زاتەن ئەم ئەم و ئەڤ دەر ئەم برای هەڤن. ئەم و خوشک و برای هەڤن، ئەم برای هەڤن. ئینشەڵا تجارەتە مە بێهتر وێ پێش کەڤێ بزنا خودێ. ئیشەڵا. دۆستانیە مە زاتەن هەیە و یەکە دیژی باشە خانم دو وەختەکی نێزیک دە ئینشەڵا ژ هەر هەفت هەرەمێ ترکی شرکەت وێ دناڤ دەبن لە لە سلێمانیێ ئەم دخوازن مەرکەزەکە تجاری ئەم ڤەکن مەرکەزەکە گو شرکێ ترکی شرکەتێ ترکی تێدە هەبن ئینشەڵا ئەم بوێنە یانی بەلکی یەک ئەمین ئەم لە سلێمانیێ ڤەکن مەرکەزە تجارەی ترکی بێتر ئەم دخوازن گو تجارەی ترکی ژی لڤر جه بستێنن و پرۆگرامە مەی ئیرۆ ژی دخوازێت بەحساوێ بکم یا گو ڤێ نەقلێم هاتنە ئەم هاتن ئیرۆ ئەم سلێمانیێنە ڕاستی تەیارە مە سلێمانیێ تەیارێ وەرن ژ ستەمبۆلێ تەیارە مە ئیبتال بوو یا سلێمانیێ تەبی مە ئێ هەم پەگاسوس هەم ئاژێت ئیبتال کرن ئێ عراقێ مەیزان عراق ئێرلانس جه نەبوو فلای ئەربیل جه نەبوو ژوەیەکی ئەم ئەم هاتنە مێردینێ گەلەک ئیرۆ ناڤ هەیەتا مە دە ژ نێزیکێ دە باژارە تجار هەنە. ئەم هاتنە مێردینێ ژ مێردینێ ژی ئەم سەیارە هاتنە سلێمانی ئینشەڵا بەخێر بێن. سپاس ئیرۆ ئەم سلێمانیێنە سبە مل کەرکوکێنە ڕۆژە چارشەمبێ ژی ئەمل هەولێرن چارشەمبێ ئێواری بێ بەگەرن لەڤەر بڕاستی ئەز سپاسیا خوا بە قەنالاوە ڕەیسێ فەدراسیۆنا یەکیتیێن یا هاوەردە و هەناردەی هەرەما کوردستانێ شێخ مستەفا ئەم سپاسیێ خوا ژێر تشیێنن و ڕەیسێ فەرعا سلێمانیێ شێخ عەتا سپاسیێ خوا ژ وارە تشیێنن. پرۆگرامەکە خوەش چێ بوو ئیرۆ هەڤدوو دیتن چێ بوو هەم گەل تجارێ مە و ئێ سلێمانیێ. ئەو هەڤدوو دیتن موهیمە براستی. ئینشاللە ئەم دخوازن گو ژ ئیرۆ پێ دە ژی ئەم بێهتر وەرنە هەرەما کوردستانێ بێهتر وەرنە سلێمانیێ. راستی سلێمانی ژی یانی حیژ تجارێ مە دکن و مەرقێ مەی ترکی ژی ئیرۆ لە سوکا وا بێهتر تێنە فرۆتن. یانی بەرگۆ ئیرۆ فراغێ ترکی قەلیتەلینە. ئەز باوەرم یانی ئینسانێ سلێمانی ژی وەختێ گو مەرقێ ترکی و ئێ ڤا دەولەتێ دی گەل هەڤ دبینن بێهتر ئێ ترکی تەرجیح دکن ئێ ترکی دکرن. ژوەیەکێ ئەم بێهتر دخوازن گو ئەم لڤر جه بستێنن ئەم بێهتر وەرنەبر. ئیشەڵا ئیشەڵا وای لێکەین. ئێوەش بەخێراتن سەرچاوان خۆت و هاوکارەکانت کاک نواف. دووبارە زۆر سوپاس بۆ ئامادەبوونت. دووبارە بەخێر بێی سەر سەر و سەرچاو. گەلەک سپاس ئەم سپاسیە خوا هەم ژ قەنالاوە سلێمانیە رادیۆ تەلەڤزیۆن و هەم ژ بۆ جەنابێتە پێشەو خانم ئەم سپاسیە خوا ژ وەرە تشێن ئەم زەحف کێف خوەش بوون بە ئەم هاتنە پرۆگرامەوە و سەرکەفتنێ ژ وەرت خوازن ئینشاڵا. زۆر سپاس مەمنونم ئێمەش هەروەها زۆر خۆشحاڵ بووین. دووبارە زۆر سپاس بۆ بەڕێز کاک نواف کلیچ کە بەڕێزیان سەرۆکی کۆمەڵەی نێودەوڵەتی پیشەسازی و پیاوانی کار بوون لای ئێمە میوان بوو قسەو باسمان کرد لەسەر پەیوەندیە بازرگانیەکانی هەرێمی کوردستان و باکووری کوردستان. تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.